بە ناوی خدای بەخشندەی مهربان خۆشەویستان لە فرۆشتنی قەرزە باز لە کۆی گشتی وەسڵەکان ئەکەین. ئێمە ئەگەر کەسێکمان هەبێت چەند وەسڵێکی هەبێت، ئایا هەموو وەسڵەکانی بای چەندی بووە؟ هەمووی چەندی واصل کردووە؟ هەمووی چەندی قەرز لەسەرە؟ ئێستا ئێمن محەممەد دەماڕوژان چەند جار شتمان پێفرۆشت لە وەسڵی 42دا ئەمانەی کڕیوە، ئەمانە بای 122 هەزاری شت کڕیوە، لە وەسڵی ژمارە 43دا ئەمانەی کڕیوە، هیچی واصل نەکردووە، بای 93 هەزاری کڕیوە، لە وەسڵی ژمارە 44دا بای 86 هەزاری کڕیوە. ئایا کۆی گشتی هەموو وەسڵەکانی چەندە؟ هەموو واصلکردنەکانی چەندە؟ ئادی چەندی لەسەرە؟ ئەی بە قیست چەندی داوە؟ کلیک دەکەم بەسەر کۆی گشت وەسڵەکان، هەمووی بای 301 هەزاری کڕیوە، 86 ئێرە، 93 ئێرە و لەگاڵ 42 ئێرە. کۆی گشتی واصلکردنەکانی 45 و 500، یعنی هەموو وەسڵەکان واصلی کردو 45 و 500 واصل کردو، چەندی لەسەر ماوە؟ 255 هزار و 500 لەسەر ماوە. ئەم کەسە تاوەکو ئێستا هیچ قیستێکی نەهێناوە، واتە ئەگەر بە قیست هات پێ پارەی دابێ هیچ قیستێکی نەداوە. بەم شێوازە خۆشەویستان ئەتوانی بە یەک کلیک کۆی گشت وەسڵەکانی ئەم کەسە بزانی، هەموو چەندی واصل کردووە و چەندی قەرز لەسەرە تاوەکو ئێستا بە هەموو ئەو شتانەی کە کڕیوێتی.